کارەبای نیشتیمانی لە شاری کەرکک ماوەیەکە خراپ بوو کاریگەری کردوتە سەر تەواوی کار و کەسابەتی هاوڵاتیان و هاوڵاتیانی تووشی نیگەرانی و بێزاری کردووە بەردەوام لە کاتی هاویندا بە تایبەتی گەرمای تاقەت پڕوکێنی هاوین لەبەر ئەوەی کە ئامێری ساردکەرەوە زۆر بەکارەهێنرێ و زەختێکی زۆرەکەوێتە سەر کارەبا بۆیە ئێستا قەیرانێکی زۆری کارەبا لە شاری کەرکوکا دروست بووە با بزانین کە هۆکارەکەی چییە کێشە سەرەکیەکەی چییە ئەندامانی ئەنجومەن تا چەند هەوڵیان بۆ چارەسەرکردنی کێشەکە داوە و ئایا ڕێگە چارە چییە بۆ چارەسەرکردنی ئەم کێشەیە میوانێکمان لەلایە ئامادەیە عەبدوڵڵا میروەیس ئەندامی ئەنجومەنی پارێزگا ئەم کاتت باش کاک عەبدوڵڵا سپاس بۆ ئامادەبوونت بەردەوام کێشەی کارەبا سەرهەڵەدا ئایا لە هەموو گەڕەکەکانی شاری کەرکووکە ئەم قەیرانی کارەبایە هەیە یاخود چەند گەڕەکێکە؟ بە دڵنیایەوە لە هەموو گەڕەکانی شاری کەرکوک هەیە، بەڕاستی کێشەی کارەبا کێشەیەکە هەموو عێراقی گرتووەتەوە، ئەوە نەبێت تەنها کەرکوک بێت، بەداخەوە یانی ئێمە هەموو جار ئەڵێین بەداخەوە ئەم مەلەفە ینی کاری خراپی لەسەر کراوە، پارەیەکی زۆری تیا سەرف کراوە، بەڵام نەتیجەیەکی باشی نەبووە. تەسەورەکەی تۆ لە ینی نزیکەی 72 تاکو 80 ملیار دۆلار سەرف کراوە لە کەرتی کارەبایە بەڵام وەزعی کارەبا خۆتان ئەبینن چۆنە و ئەمەش هۆکاری زۆرە یەکێک لە هۆکارەکان ئەوەیە کە بەڕاستی لە ڕووی گەندەڵیەوە گەندەڵێکی زۆر لەم مەلەفە کراوە و هەروە شەبەکان تۆڕەکانی کارەبا تۆڕی کۆنن و دواتریش پێویستیان بە نوێکردنەوەیە بەڵێ پێویستیان بە نوێکردنەوەیە و لە هەمان کاتا ئێمە پشتمان بەستووە بە غازی دەرەکی یەکێک لە کێشەکانیش ئەوەیە کە غازی دراوسێمان هێناوە نەمانتوانیوە غازی خۆمان پشت بە خۆمان ببەستین بەڵێ پشت بە خۆمان ببەستین بۆی چونکە خۆتەزانی کە پشتت بە خەڵکی تر بەست بە دەرەوە بەست بە وڵاتێکی دەرەوە بەست ڕەنگە ئێستاش یەکێک لە وڵاتانە ئێرانە کە تووشی ئەو کێشەیە بووە لەگەڵ ئەمریکایە ئەمەش هۆکارێکی سەرەکییە کە ناتوانێت غاز دابین کا بۆ عێراق. باشە توانای خۆمان لە ڕووی پەیداکردنی غازەوە کە پشت بە خۆمان ببەستین بۆ دابینکردنی کارەبا لەو ئاستەیایە کە بتوانین کێشەکە چارەسەر بکەین بەبێ ئەوەی کە غاز لە دراوسێوە دابین بکەین؟ ئێمە ئەتوانین، بەڵام ئەمە پێویست بەوە کا کە بتوانی بە ڕێکارێکی تەندروست و تەکنیکێکی باش و بتوانین کە بەرهەمی خۆمانە بەکار بێنین بۆ بەرهەمێنانی کارەبا. بەڵام بەداخەوە ینی خۆتانەزان عێراق لەژێر کاریگەری دەوڵەتە دراوسێکانە وای کردووە لە ڕێگەی هێنانی گازەوە لە ئێران پارێکی زۆری شۆتە دەرەوە و وەک شارتمان پێدا پارێکی زۆر سەرف کراوە لەم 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 بوارەیە بەداخەوە ینی نەتیجەکەی باش نەبووە و ئێستاش لە 2023ەوە تا بڵین 2026 خواست لەسەر کارەبا زیادی کردووە چونکە کارەبا یعنی شتێک نییە کە خەڵک بتوانێت بەکاری نێنێ یعنی بوتە پێویستێکی ژیان و ڕێژەی دانیشتوانیش ڕۆژ بە ڕۆژ زیاد دەکا کاریگەری زۆری هەیە بەڵام لە هەمان کاتا نەبوونی پێوەر و هاوڵاتیانیش هاوکار نەبوونە یعنی ئەوە نەبێ بخێنە سەر حکوومەت چونکە ئێمەش خۆمان بەشێکین لەو لە وڵاتە ئەبێ خۆشمان دەست بە کارەباوە بگرین بزانین چۆن بەکارێنین چونکە زانین کە بڕەکەی کەمە ئەبێ خۆشمان بتوانین بە شێوەیەک بەکاری بێنین کە هاوڵاتیانی تریش تەندروست بێت سوودمەند بۆ بن ئەوەی بەڵێ بتوانن ئەوانەی دیکە حەقیان نەخۆین. بەڵێ یانی بۆ نمونە لە 2003 وە ڕەنگە 7000 مێگا کارەبا پێویستی کردووە بەڵام ئێستا بۆتە 50000 مێگا یعنی بڕەکەی گەلێ بڕەکە زۆر زیادی کردووە بەڵێ لەبەرئەوەی هاوڵاتیان زیادیان بەڵێ کردووە. هاوڵاتیان زیادی کردووە ئێستاش لە کەرکووکە پێویستمان بە 1800 مێگا کارەبایەک بەڵام ئەوەی کە دێتە ناو بڕەکە چەنە شەبەکەی ئێستا؟ کەرکووکەوە ئێستا لە دەوری 650 بەرزەبێتەوە گاتە 700، 710، 711 ئەمە لە کاتێکایە کە لە هەرێمیشەوە 150 مێگا ئەدەنە کەرکوک ئەمە هاوهەنگیتان لەگەڵ هەرێمیشە هەیە بەڵێ تاوان ئێمە لەو لەو بڕەش 150 مێگای بۆ بۆ خەتی تەواری ڕە یعنی هەندێک شوێن هەیە مەسەر شەریکەی نەوتە ئەو شوێنانی کە گرنگن خەتی تەواری بۆ ڕا 150 بۆ ڕا یعنی تقریبا 500 550 مێگا بۆ هاوڵاتیان ڕا کە خۆی کەرکک پێویستی بە 1800 مێگایە بەڵام زیاتر ئەمە لەو بڕە. لە دەسەڵاتی کەرکوکا نییە یانی حەزەکەم هاوڵاتیان ئەوە بزانێت زۆر جار پێمان ئەڵێن ئەنجومەن چۆن چارەسەری ئەمەکە یانی دەسەڵاتێک هێندە دەسەڵات هەیە دەسەڵاتی فیدراڵیە دەسەڵاتی وەزارەتەکان باشە. ینی بۆ نمونە تەنها کە ئێستا مەسەلەن ئەوەی کە خەسخەسە کراوە لە گەڕەکانی بڵێن ڕێگەی بەغا و قۆریە و حیسنایی. عەقدێکی وزاری کراوە کەرکوک هیچ دەسەڵاتێکی بەسەرا نییە کاڵی ئەم عەقدە ئێمە هیچمان ڕازی نیمان لەسەری یەک ئەندامی ئەنجومەن ڕازی نییە لەسەری و ئێمە کۆبنەوە شەکەین لەسەری بەڵام ئەڵێ ئەمە عەقدی وزاریە ترکاڵە عەقدی وزاری دەسەڵاتی وزارەتەکانە ینی کێشەیەکی گەورە هەیە لە بینی دەسەڵاتی وەزارەتەکان و لە بینی ئەنجومەنە هەنێک کات دەسەڵاتەکان لای ئەوانە دەسەڵاتی خۆیان بەکارێن بۆیە ئەمە وای کردووە کەرکک ئاوا بۆ شێوەیە بەڵێ بەداخەوە ینی کە ئەڵێم کەرکک هەموو هەموو پارێزگاکانی عێراق تووشی ئەم قەیرانە بوونە بەڵام پلانێکی باشتر هەبواە بۆی بەردەوامی بدرێ بە کارەبا و کارەبا کەرتێکە بە بەردەوام پێویستی بۆیە کە پارەی بۆ دابین کرێ بۆ نمونە لە 2023 150 ملیار دیناری عێراقی لە کاتی بەڕێز ڕاکان جبوریا ئەو کاتە ئەم پارەیە تەخسیس کراوە بۆ کارەبا بەڵام ئێستا هیچ بابێک نییە بتوانین کە پارە سەرف کرێ بۆ کەرکک. باشە بۆ نمونە لە هەندێ شوێنە لە هەندێک گەڕەکە هەندێ ماڵ پێوەری زیرەکیان نییە بۆ دانانی کارەبا بۆی کە بەپێی ئەوە بڵێن کارەبا سەر بکە ئەوە تا چەند کاریگەری یاخود تا چەند بێتە هۆی چارەسەرکردنی کێشەی کارەبا لە کاتێکا گەر هەموو ماڵەکان پێوەری زیرەکیان بۆ دابنرێ؟ ئێمە بۆ خۆی لەگەڵ ئەوەین کە پێوەری زیرەک دانرێ، بەڵام ئەوەی کە ئێستا پێوەری زیرەک لەلایەن کۆمپانییەکەوە دانرێت، ئەوەی کە لە ڕێگەی بەغا و ئەو شوێنانەی گرتووەتەوە، چونکە کەرکووک لێوە دەستی پێکردووە، ڕەنگە دواتر بێتە ناوچەکانی شۆرا و ئەو ناوچانەش. ئێمە لەگەڵ ئەوەین کە پێوەر دانرێت، بەڵام کێشەکە لەوایە ئەمان کە ئەمە وەکو شەریکەیەکن شەریکەیەکی جیبایەن ینی پارە وەرەگرن تەنانەت پارەی کارەبای کۆنیش ئەوان وەرێگرن لە سەتا نسبەیەکی بۆ خۆیانە ینی پارەی کارەبا کۆنەکەش کە وەرگ نسبەیەکی بۆ خۆیانە ئەم عقدە بۆ خۆی خەلەلی تایە دواتر بۆ نمونە ئێستا تۆ تەوێ پێوەری سیرەکدانەی حەق نییە تۆ بگەڕێتەوە کۆن ینی چەندێک قەرزاری لێت بسەنی بێت لە ئەمڕۆ دەست پێ بکەیت تا ئێستا کە هاوڵاتیەک پێوەری نەبووە بێوازی لەبێنی تۆ ناکرێ لەوان حسابێکەن مەسەلەن ئەم خانووە چەنێکە چەنێکە دروست کراوە چەنێکە پێوەری نییە تەقدیرێکەکەنەوە نە پارەی لەسەر حسابەکەن یا مەسەلەن سەعاتەکەی بۆ دانن بە پارێکی زۆر بۆی دانن یان ئێوە هێشتا نەگەیشتۆتە ناوچەکانی خۆمان ئەگەر بگا و کاتە هاوڵاتیان ڕەنگە معاناتیان زۆرتر بێ بۆیە ئێمە بە توندی دژی ئەم پرۆژەین بە توندی پێمان خراپە بۆیە لە ماوەیەکی کەما ئێمە کۆبوونەوەکەکەین لەگەڵ ئەندامانی ئەنجومەن و ئەندامانی پەرلەمان و پارێزگاری کەرکوک شا بۆی بتوانین ڕێگری بکەین لەم لەم عەقدە عەقدێکی زۆر خراپە هی خەسخەسە. باشە ئەو شەبەکانەی کە وتت لەبەرەوەی تێچوویەکی زۆر بۆ کەرتی کارەبا دابین کراوە بەڵام گەندەڵیەکی زۆری تیاکرێت و شەبەکەکانیش پێویستیان بە نوێکردنەوە هەیە لە کاتێکا ئەم تێچووە زۆرەی بۆ دابین کراوە هیچ ئێستا بە تایبەتی ڕێکارێک یاخود لیژنەیەک گیراوەتە بەر بۆ بەدواداچوون بۆ هەموو ئەو گەندەڵیانە لە هەموو کەرتەکانی حکومەتە هیچ بەدواداچوونێک کراوە بۆ بابەتی گەندەڵی لە کەرتی کارەبایە لە ئێستایا؟ بەڵێ بە دڵنیاییەوە ئەم بابەتانە چۆن بڵێی وەکو وەکو زنجیرە وایە یعنی یەکتر یەکتر ڕاکێشێ یعنی ڕەنگە هێشتا ئەم نەگەیشتوتە وەزارەتی کارەبا لە وەزارەتی کارەباشا گەندەڵی زۆر کراوە بۆ نمونە لە لە کاتی حکوومەتی بەڕێز سوودانی دە تا پ ملیار بەس بۆ کەرتی کارەبا سەرف کراوە ملیار دۆلار ینی بەڕاستی ینی بڕەکەی زۆر زۆرە بەڵام باشبوونی کارەبا نابینی یان ئێمە چەند ساڵە بینین کەگاتە هاوین کارەباکە وای لێ دێت ینی ئێستا جیاوازیەک نابینی ئەم پارە زۆرەش هەستەکەی بە هەدەر دراوە ئێمە لێرەوە دەستخۆشی لە بەڕێز عەلی زەیدیەکەین کە جەنابیان هیوادارین بەردەوام بێت ینی هەموو گەندەڵکارێک بدێتە دادگا و سزای خۆی وەرگێت چکە ببێ بە دەرسێک بۆی خەڵک نەتوانێت دووبارەی بکاتەوە گەندەڵی لە هیچ بوارێکا بکە باشە ئێوە وەکو ئەندامانی ئەنجومەن دڵنیام کەوا قسوریتان نەکردووە لە داکۆکی کردن لە بڵین خەڵکی ئەم شارە بەتابەتی لە بابەتی خزمەتگوزاریە کاتێ کە کێشەیەک دروست دەبێت لەبەرئەوەی ئێستا ئێوە نوێنەرن لە شارەکەیا بۆ بابەتی چارەسەرکردنی تەواوی قەیرانەکان خزمەتگوزاری هەر لە ئاو کارەبا تەواوی خزمەتگوزاریەکانی دیکە ڕێگا سەرەکیەکانی ئێوە چی بووە بۆ هەوڵدانتان بۆ ئەوەی کە ئەم کێشەیە بە تەواوی چارەسەر بکەن ئەگەر چی خۆت باست کرد دەسەڵاتی تەواوەتی بە ئێوە نەدراوە بەڵام ئێوە لانی کەم ئەتوانن سەڵاحیەتی ئەوەتان هەیە کە داواکان بەرز بکەنەوە بۆ ئەوەی بۆ وەزارەت یاخود بۆ حکوومەتی عێراق بۆ ئەوەی کە کێشەکان بە تەواوی چارەسەر بکات. ڕێگاکانی هەوڵدانی ئێوە چی بوو؟ ڕێگاکانی هەوڵدانی ئێمە ئەوەیە کە لەگەڵ بەڕێوەبەرایەتی دابەشکردنی کارەبا بە بەردەوام لەگەڵیانین بەڵام ئەوان پاساوێنەوەیە کە ئیمکانیەتیان نییە خۆتان ئەزانن یانی عێراقیش لە ژێر کاریگەری قەیرانێکی ئابووری زۆردایە هەمومان نەزانین هەموو عێراقی گرتوتەوە بە بەهۆی گەندەڵکارانەوە بە حەقەت و ئەم هەنگاوی وەک باسمان کرد بەڕێز علی زەیدی هەنگاوی زۆر باشە هەموو هاوڵاتیانی عێراق لەگەڵیاتی و هەمومان. لەگەڵیان ئێمە هەموو کاتێک هەوڵی ئەومان داوە کە چارەسەری جدی بۆ بدۆزینەوە بەڵام وەک وتم هەنێ جار دەسەڵاتەکان دەسەڵاتی ئەنجومەنی پارێزگا لە هەندێ وەزارەتە مەحدودە ینی دیاریکراوە بۆیە ئێمە بەڵێ دیاریکراوە بۆیە ئێمە هەموو کاتێک ئێمەش بەشێکین لە هاوڵاتیان ینی کارەبای هاوڵاتی نەبێ ئێمەش نییە ئەمەش ئەو معاناتە جێژین وەک هاوڵاتیان. بەڵام دەسەڵاتەکانیان هەر ئەوەندەیە من ئەوەی پێشەوەی بێم بۆ ئێرە و دوێنش لەگەڵ بەڕێوبەری کارەبا لەگەڵ جێگرەکەی قسەم کردووە و باسی کردەوە کە کاربڕی کارەباکە زۆر کەمە یان تۆ 1800 مێگا تۆ 650 700 مێگات هەبێ ئێکاتە سێیەکی یعنی ئەگەر لە 24 ساعتە بێ لە بەلایانی زۆرەوە 8 ساعت دەبێ 8 ساعت بڕوا ناکەم یانی هیچ هاوڵاتیەک بتوانێ بە تەواوی سوودی لێ بینێ ئەوەی لێکەوێتەوە کە ناڕەزایی هاوڵاتیانی لێکەوێتەوە کە کارەبای نییە بەم گارمە بەدەر لە خۆتان لە ئەندامانی ئەنجومەنی کوردی پارێزگا ئەندامەکانی دیکە تا چەند هاوکارتانن تا چەند پێکەوە بە هاوهەنگی کاریان لەگەڵتانا کردووە بەدەم ئەم کێشەیەوە هاتوون هاوشانی ئێوە هەوڵیان داوە بۆ چارەسەرکردنی ئەم کێشەیە؟ نازانم پرسیارەکەت تۆزێک. ئەندامانی ئەنجومەنی پارێزگا لە نەتەوەکانی تر ئەوانەی کە لەگەڵتانن لە نەتەوەکانی تر هەموویان لەگەڵمانن ئەوانەی کە بەشداری کۆبنەوەکانەکان هەمویان ڕێیان وەک منە هەمویان بە هەمان شێوە هەوڵێەوە دەین کە چارەسەرێ بدۆزینەوە بەڵام بەداخەوە بینم چارەسەرەکان بەهۆی دەسەڵاتەکان ینی بیانیم وڵاتە نازانم یانێ دێ هەندێ بڕیاری تایە کە من لە کەرکووکە مەعاناتی کەرکوک من باشترە زانم هاوڵاتێکی کەرکوک باشترە زانێ وەک لە وەزارەتێکەوە یان ئێستا باسمان کرد کە ئەو گرێبەستە کراوە بۆ خەسخەسەی کارەبا کە پێوەری زیرەک دانرێوانە هیچ ڕێیەکی کەرکوک وەرنەگیراوە هیچ ڕێیەکی بەڕێوەبەرایەتی دابەشکردنی کارەبا وەرنەگیراوە لە لە موسڵەوە کراوە دواتر لەگەڵ وەزارەتا کردویانە ئەمانە بەخۆی کێشەی گەورەیە یان پێویستەکە بەڵام کاک عەبدوڵا سەرباری ئەوەی کە ئێوە دەسەڵاتەکەتان وەکو خۆت باست کرد کە دیاری کراوە بەڵام لانی کەم ئەبێ فشارێک هەبێت ئەبێ کاریگەرییەک هەبێت لەلایەن ئەندامانی ئەنجومەنەوە بۆ ئەوەی کە ئەو سەڵاحیاتەی کە هەیانە تەنانەت ئەگەر دیاریکراویش بێ بیخەنە بیکەنە فشار بۆ ئەوەی کە ئەم بابەتانە چارەسەر بێت. ئێمە لە داهاتوویی نزیکە ینی لەوانەیە لە سەرەتای هەفتەی داهاتوە کۆبنەوەک بکرێت پەرلەمانتارەکانیشمان ئامادە بنەوانی کەرکک بە هەموو نەتەوەکانەوە لەگەڵ هەموو ئەندامی ئەنجومەنی پارێزگای کەرکک بە هەموو نەتەوەکانەوە لەگەڵ پارێزگارە کە بێ بڕیارێک بدەین لەسەر کارەبا و باشکردنی بارودۆخی کارەبا بۆیە هەنگاوی داهاتوومان هەرەوە بێ بتوانین فشارێک لە وەزارەتی کارەبا بکەین چارەسەرێکی جدی بۆ هاوڵاتیان بدۆزینەوە چارەسەرێک بۆ ئەم بابەتە بە هیواین ئەگەر بێت و ئەم کێشانە چارەسەر نەکرێت چونکە لە ئێستایا ئەگەر بێت و کارەبا بەم جۆرە خراپ بێ هەروەکو خۆت وتت هاوڵاتیان بە تایبەتی لە هەموو بوارەکان لە هەموو کەرتەکانە پێویستیان بە کارەبایە بۆ ڕایکردنی کارەکانیان ئەگەر بێت و کارەبا هەر بەم جۆرە بێت و بەردەوام قەیران بێت چ کاریگەریەک لەسەر تەواوی کەرتەکان دروست دەکات؟ بە دڵنیاییەوە کاریگەری لەسەر ژیان ئەبێت یانی نەک تەواوی کەرتەکان ژیانی هاوڵاتیان لەبەردەم مەترسیا بێ بەڵام من لێرەوە داوا لە هاوڵاتیانی بەڕێزیشەکەم ئەوانیش دەست بە کارەباوە بگرن بەڵێ بەشێک بن لە چارەسەر یانی ناکرێ من هەموو تاوانەکان بخەمە سەر حکوومەت چونکە من هەندێک هاوڵاتی خۆمان هەیە ئەڵێ من سێ خەتی کارەبام هەیە هەندێک هەیە پێوەری نییە هەندێک هەیە مەسەلەن کە کارەبا دێتەوە بەداخەوەیان ئێمە زایرەیەکی دیاردەیەکی خۆش نییە ئەبینی کە ئەڵێ کارەبای نیشتمانی هاتەوە سپتەکانیش پێ بکەن بۆی ماڵەکە فێنک بێت یعنی ئەوە بێ بیر لەوە بکاتەوە کە ماڵێکی تر تۆ بەو شێوەیە تۆ ئەو هەموو split ە ئیش پێکەی ماڵێکی تر ڕۆناکی نییە یان تۆ بێ بیر لەوە بکەیتەوە ئەبێ قەنەعات بۆ بکەی کە ئەوەی هەیە بتوانین هەمومان دەستی پێوە بگرین بتوانین بە موبەردەیەک ئیدارە بکەین بڕوا بکە من بۆ خۆم بۆ خۆم یعنی ناچمە ژوورێکەوە کە تیای دانەنشم بە بەردەوام split ی تیادا گیرسێنم ڕاستە. بە موبەردەیەک ئیکتیفام کردووە. پێویستت پێی نییە. بەڵێ یانی تەنها ئەو شوێنەی کە پێویستە پێی بەڵێ تێکانی بۆیە بەکاری داوا بێنی. لە هاوڵاتیانی بەڕێز دەکەم ئەوانیش بەشێک بن لە چارەسەر لێرەوە ڕجایان لێکەم چاویان ماچەکەم کە بۆی برای هاوڵاتی تر عەلەقەل ڕووناکی هەبێ عەلەقەل بتوانێت ماتۆڕی ئاوەکە ئیش پێ بکات چونکە بەڕاستی نەبوونی کارەبا وای کردووە هەندێ ماڵ ئاویشی نییە چونکە کە کارەبای نەبێ ناتوانێت ناتوانێت ئاویش دابین بکات ترەمپۆی ئاوەکە ئیش پێ بکە ئاویشی هەبێ بۆیە لێرەوە داواکەم هەموو هاوڵاتیانی بەڕێز ینی ڕاستە خەلەل هەیە ڕاستە گەندەڵی هەیە بەڵام ئێمەش ببین بە بەشێک لە چارەسەر نەبین بە زیادکردنی کێشە. بێگومان ئێمەش هەموو گفتوگۆکانمان سەبارەت بە بابەتەکان بەتایبەتی ئەو کێشانەی کە ڕووبەڕووی هاوڵاتیان ئەبێتەوە لە بابەتی خزمەتگوزاری. لە بابەتی کارەبا، ئاو، تەواوی بابەتەکانی تری پەیوەست بە خزمەتگوزاری ئەوانەی پەیوەستە بە هاوڵاتیانەوە. ئێمەش بابەتەکانمان بۆ ئەوەیە کە بە چارەسەر بگەن، بە هیواین ئەم بابەتەوە ئەم کێشەیە چارەسەر بێت و ئەبێ هاوڵاتیانیش هەر وەکو کاک عەبدوڵڵا باسیان کرد بەشێک بن لە چارەسەر و یانی تەنها لۆمەی حکومەت نەکەین، ئێمە خۆشمان هەست بە بەرپرسیارێتی بکەین بتوانین بە شێوازێکی تەندروست و قەناعەت لە بەکارهێنانی کارەبا بەکاربهێنین. سوپاس بۆ میوانەکەم عەبدوڵڵا سپاس میروەیس بۆ ئەندامی ئەنجومەنی پارێزگا کە ئەمڕۆ لەسەر ئەم بابەتە لەگەڵمان زۆر بوو. سپاس بۆ ئێوەش.